ئەوەی کە نوێنەری نەتەوەیەگرتوەکان لە دوێمیل پێامدا دای بە یەکێتی و پارتی هیچ شتێکی تازەیتیانە بوو. تازەنیە نەخێر هیچ شتێکی تازەیتیانە بۆ ئێستا ژنیە نەخێر هەموو ئەو قسانەی کە ئێستا ئەوان و تویانە بە یەکێتی و پارتی و باسی خطورەت و لێک تێنەگەیشتنی نێوان هێزەکان و نەیشتنی هێز زۆنی سەوز و زەردی کردووە، هێزێکی وەکو یەکگرتووی ئیسلامی و کوردستان دەیان جار ئەم پەیامەی لەگەڵ یەکێتی و پارتیا باس کردووە. هێزەکانی تری ئۆپۆزیسیۆن دەیان جار ئەم پەیامیان داوە بەگوێ یەکێتی و پارتیا. ڕۆشنبیران و دڵسۆزان و نیشتیمان پەروەرانی ئەم وڵاتە دەیان جار ئەم پەیامانیان داوە بەگوێ یەکێتی و پارتیا. و ئەمە پەیامێکی تازە نییە، ئەنیشتێکی تازە نییە. وەکو بازەکری ئەڵی وەکو شتێکی زۆر نوێ دۆزرابێتەوانێت، دەرەک بە شتێکی زۆر مهم کرابێتەوەکو ئێستا یەکێتی و پارتی پیان خەبەریان و بێتەوە بە مەوزوعە. نەخێر، ئەمە هەر شتە کۆنەکانە کە هێزە ئۆپۆزیسیۆنەکان و توێنە کە ڕۆشنبیران و دڵسۆزان و خەمخۆرانی ئەم خەڵکو و خاکە و توێنە، بەڵام ئەوەی کە گرفتە لە هەرێمی کوردستانە گوێنەگرتنە. ئەوەی کە گرفتە لە هەرێمی کوردستانە نەبوونی بەرژەوەندی گشتیە، یعنی بەرژەوەندی تایبەتی، بەرژەوەندی حزبی، بنەماڵەیی کەسی شوێنی بەرژەوەندی گشتیەکانی گرتوێتەوە لە هەرێمی کوردستاندا. هەموو ئەو بارودۆخانەی لە ڕابردووە کە ڕووی داوە، هەموو ئەو بارودۆخانەی لە ڕابردووە. ئەگەر بێنێتەوە یادی خۆت لە نەوەتەکانەوە تاوە کوێستا لە سەرەتای ڕاپەڕینەوە، لە سەرەتای ڕاپەڕینەوانێ کاتێک کە خەڵک ڕاپەڕی لە هەرێمی کوردستاندا بە کۆمەڵێ ئومێد و هیوای زۆر گەورەوە ڕاپەڕی. بەو ئومێدەوە ڕاپەڕی هەموو ئازارەکانی ڕابردووی ساڕێژ ببێت، لەسایە سەری حکومڕانی خۆماڵیە، لەسایە سەری دەستگا و مؤسساتی نیشتیمانی خۆماڵیە، لەسایە سەری نەمانی حزبی بەعث و هاتنی حکومێکی کوردییە. خەڵک بەو ئومێدەوە ڕاپەڕی کەیتر عەرەبێک لە سلێمانی و هەولێر و دۆهۆکە حکوممان ناکە، ئازارەکانی ئەنفال و کیمیاباران و کۆڕە و وێرانیەکانی هەرێمی کوردستان گوند و شار و شارۆچکەکان وردە وردە ساڕێژ دەبێت. بەڵام ساڵ بە ساڵ ئەم ئومێدانەی خەڵک وەکو بڵێ کاڵ بووە، ساڵ بە ساڵ هیواکانی خەڵک لە گۆڕنرا، هەتا وەکو ئێستا گەیشتۆتە ئاستێک، گەیشتۆتە ئاستێک هاونیشتیمانیانی هەرێمی کوردستان. ئەگەر زۆر بە ڕۆشنی کاکە زانە لە دوامین هەڵبژاردنی ئەنجومی نوێنەرانی عێراق نزیکی لە سا 16 بۆ هەفتای خەڵکی کوردستان بایکۆتی هەڵبژاردنەکانی کرد، لە سا هەفتای خەڵکی کوردستان ستۆپی کرد، 700 هزار دەنگی هەردوو حزبی حکومران هاتە خوارەوانێ، ئینزار بوو، ئینزارێکی هاونیشتیمانیان بوو بۆ حزبە حکومڕانەکان لە هەرێمی کوردستاندا. بۆ لەبەرەوەی چونکە هەموو ئەو خەونانەی لە ڕابردووە کە بە ڕاپەڕینەوە بەسرابووە، کە بە حکومڕانی خۆماڵیەوە بەسرابووە، کە بە پەرلەمانەوە بەسرابووە، کە بە حکوومەتی هەرێمی کوردستانەوە بەسرابووە، کە بە دەستگا و مؤسساتی حکوومەتی لۆکاڵیەوە بەسرابووە، هەمووی بوو بەسراب.